جا ئازیزانی من خۆشەویستانی من ئێستا دێینە سەر بڕگەیش تازە لە لە چێ لە مەسەلەی فلتەرەکان چۆن بتوانین ئیستفادە لە فلتەرەکان بکەین لە کەناڵی بیرۆکە خۆگر خامۆش لە خزمەتی ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستە ڕێزمان هەیە بۆ هەموو تەڵەبەکان ئۆنلاین و وەروە تەڵەبەکانی هۆگرانی نێو بەرنامەی کەناڵی بیرۆکە کە بە شێوازی free من لە خزمەتیان داما جا خۆشەویستانی ئێمە ئێمە چۆن بتوانین motion blur ێک لەم برادەرە بدەین وای لێ بکەین کە ئەوە ڕاکە ڕاکە چتی بەدەست کەس ناکەوێت سەرەتا تۆ چی لێ برێن ئەمە background ەکەیە کێشەمان لەگەری نییە بەڵام وەرە بینە برینە ەکان و برێن object selection ەکان لەوێن دەرێ select object لێدەین کاتێک select object لێدا ڕاستەوخۆ فۆتۆشۆپ بە شێوازێکی ئۆتۆماتیکی چ object ێک لەوێ هەبێتن لە بۆ تەحدید دەکا ئێستا ئەو برا بەڕێزە بەهێزەی لە بۆ ئێمە چ لێ کرد تەحدیدی کرد بۆیە control J لێ بدا control J بریتیە لە کردنەوەی layer ێک بەو شێوازەی کە selection ت کردیە بەس selection ەکەت لۆ هەگری لۆ layer ی دابنێ بەڵام duplicate layer ەکە لە خودی خۆیدا بە تەواوەتی بە هەرچی هەیە لە ناوی چ دەکات duplicate دەکات بۆی بە ئەمە control J لێ بدەین کاتێک control J مان لێدا دەبینین ئەو مامۆستا مسەقەفە کە بەم بەیانیە هەڵساوە بە غاردان بۆ ئەوەی ئاگای لە تەندروستی خۆی بێتن بە تەنیا دای پۆشی وەروەها دای بڕان لە چێ لە background ەکەی خۆی با ئێمە background ەکەی خۆی بکەینەوە ئەم جارە مامۆستا مسەقەفەکە لا ببەین وەکو layer ی سەرەوە کلیک لەسەر ئەم layer ە بکەین بێینە بەشی فڵتەر لەوێندەرێ بیکەینە smart هەر بیکەینە smart باشترە لە بۆ خۆمان ئینجا بێینە بەشی برێن blur ەکان لەوێندەرێ بچین motion blur ی لێ بدەین motion blur ی لە چێ بدەین لەو برا بەهێزەمان بدەین بە dialog box ەکەی بینەوە ئێروکانە ئەمە ئەگەر preview active نەبوو preview active کە وەروەها تۆ دەتوانی ڕێژەی motion blur ەکەی چ بکەی زیاد کەی یاخود کەم بکەی لێرە ئەمەش بێنەوە یەک بابەت تەواوەتی نیشانت بدا یان تۆزێک بەسەری بێخە بەم بەم نەوعە نیشانت بدا motion blur ەکەی زیاد کە زیاد کە زیاد کە زیاد کە وەروەها ئەو مامۆستایە بەرەو پێش دەچێت یان بەرەو پاش دەچێتن بۆی بێگومان چ دەکاتن بەرەو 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 پێش دەچێتن بۆیە تۆ دەتوانانی لێروکانە motion blur ەکەی وا لێ بکەی وەکو برێی بایەکە لۆلای لۆلای دواوەی بگەڕێتەوە لۆلای دواوەی بگەڕێتەوە بەم شێوازە تۆ دەتوانی دەستکاری جۆریەتی ڕاکردنەکەی بکەی کە ئایا بە کامە لا بە کامە ئیتجا ئەم مامۆستا بەڕێزە بەهێزە با تۆزێکی تریش زیاتری کەین ڕادەکا نمونە بەم شێوازە ڕاکە ڕاکەیتی هەر ناشگا پێی جا بڵێن ئەومان لێ کرد بەم شێوازە okay یەکی بکەین کاتێکەوە ئێستا ئێمە okay مان کرد زۆر بە سانایی تۆ ئەو layer ێکەوە داتاشی بیکەوە کە کردەوە دەبینی motion blur ەک زیاد بۆ لە بۆ مامۆستایەکە ئەگەر بتەوێت زیاتر و زیاتر لە ڕاستیش نزیک بتەوە دەتوانی تۆزێک ئەملا و ئەملا بە چ بکەی بەو layer ەی کەوا ئەتۆ چ لێکرد زیاد و کەمیت پێکرد ئێستا بەم شێوەیە وەکو motion blur ی لێ هاتووە بزەبت سۆنیکە و یەک ڕاکە ڕاکیتی ئێستا لە 250 کیلۆمەتر دەڕوا لە کاتژمێرێک وەکو میک میکی لێ هاتووە هیچ کەسێک نییە پێی بگاتەوە بڵێن ئەوەش هەر تەمەشاکە لەبەر ئەوەی بەرنامە فۆتۆشۆپ بریتییە لە چێ لە فکرکردنەوە بیرکردنەوە ئەرا tool ەکان هەمووی هەیە بەس تۆ چۆن فکر دەکەیەوە چۆن بیر دەکەیەوە دەتوانی بە دوو حەرەکە سێ حەرەکە شتێکی جوان و creative و ناوازە و نایاب دروست بکەی لە بۆ خۆت وە کردە smart یش دەتوانی دووبارە بگەڕێیتەوە سەری وەروەها شتی تازەتر جوانتر یان بڵێن کاریگەریەکان زیاد بکەی کەم بکەی ئەمە هەمووی لە نێو بەرنامەی Adobe Photoshop دا هەیە بەرنامەیەکی زۆر زۆر عیملاق و کاریگەرە کە بەڕاستی شایەنی ئەوەیە ئێمە ئیهتمام پێ بدەین ئێستا بڵێن وەکو واجبێک بۆ ئێوە ئێوە سەیارەیەک بێنن لە کاتی ڕۆیشتن بەو شێوەی لێ بکەن سەیارەیەک یان شتێکی جولاوە وەها نیشان بدە کەوا جولایتەوە بەم شکل و شێوەیەی لێ بکەن دەتوانن دیسان سوود لە motion blur و و ئەو بینەوبەردەی ئێمە ببینن کە ئێمە ئێستا لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست شیمان کردەوە. بەڵێ بەڕێزان خۆشەویستان لە بڕگەیەکی تر دێینەوە خزمەتی ئێوە ئایا چۆن بتوانین بۆ نمونە ئێمە ئەو لۆگۆیەمان هەیە ئەو لۆگۆیەمان هەیە بتوانین بە بە شتێکەوە بیلیکێنین نمونە ئێمە بینە سەر چی بینە سەر ئەم لایە بە ئەمە قەپات کەین ئەمە ئیشمان لەسەری کردووە ئەمە قەپات کەین بینە سەر بڵێن ئەم پێڵاوە دوو لە ڕووی ئێوە بڵێن ئەم پێڵاوە چۆن بتوانین ئەم لۆگۆیە بەم پێڵاوی ئێرە بلیچێنین لە شوێنێک لە شوێنەکان دایبنین نمونە سەرەتا دەێنرێن لۆگۆیەکە ئێستاما ئەو لۆگۆیمان بۆ گەورەیە پێویست پێ نییە بۆیە پارچەیەکی بە چ لێ دەبڕین بە بە پیکسڵات لێ دەبڕین. بە جۆرێکی وا دابنێین کەوا نە زۆر گەورە بێ نە زۆر بچووکیش بێ بەم شێوەی لێ بکەین یان space ی لەگەڵ دابگرە space ی لەگەڵ دابگرە ئینجا دەتوانی لۆگۆیەکە بە جۆرێک لە جۆرەکان بە فیتی بڵێن ببڕی ئەوەندەمان دەوێت control C لێ بدەین بینەوە سەر وێنەی پێڵاوەکە control V لێ بدەین کاتێک کەوا control V مان لێدا ئێستا ئێمە چۆن بتوانین ئەم لۆگۆیە بەم پێراوە بلچێنین نمونە ئێستا ئێمە تۆزێک zoom ی بکەین و هەروەها دەتوانین بشیکەینە smart object بەس ڕەنگە تووشی مشکلەمان بکە لە حاڵەتێک کەواتە ئێستا ئێمە چ دەکەین تاوەچکە ئیشمان بە transform ی لێ smart object یش لە transform بە جوانی ئیش ناکە لۆیە با ئێمە چی بکەین ئەم لۆگۆیە بە چێندەرێ بلکچێنین ئەبێرە بەم پێڵاوە سابتی کەین کەوا حساب بکەین ئەمە مارکەیە وەکو مارکەیەک ئەلێری دابنێین بەم شێوازە تۆزێک بچووکی بکەینەوە تازە چمان کرد تۆزێک بچووکمان کردەوە و هەروەها دەتوانی شوێنەکەی دەتوانی لەگە ئێرە ڕاستی کەی ئەها وەکو ئێرە یان لەسەر ئێرەی دابنی بەس لەم ناوەندەی دادەنین تۆزێکی تریش بڵێن چ بکەین بچووکتری بکەینەوە ئێستا ئێمە ئەو لۆگەیەمان بە شێوازێک بە شێوازەکان بەم پێڵاوە وەنووسان بەم پێڵاوە وەنووسان بەڵام ئایا بەم جۆرە تەواوە نەخێر تۆزێک سەقەت دیارە بە ئیشی professional ناچێ یعنی بە ئیشێک ناچێکەوە تۆی دیزاینەری نایاب و سەرکەوتوو پێشکەوتوو کە سەدان سەعاتت لە دیار دەوانە تەعلیمیەکان داناوە بۆندە وازی لێ بینی بۆیە دەتوانین چ بکەین بە شێوازێک لە شێوازەکان نمونە تۆزێک چ بکەین تۆزێک وای لێ بکەین بەم جۆرەی لێ بکەین کە opacity یەکەی لە بەشی layer ەکان opacity یەکەی بکەینەوە تۆزێک دەستکاری opacity یەکەی بکەین بەڵام ئەمەشیان هێشتان دڵمان ئاوی پێی ناخواتەوە با وەکو خۆی full ی لێ بکەینەوە full ی بکەینەوە تۆ دێی بڕگەیەکی ترت هەیە بڵێن کاریگەریەکی ترت هەیە کە بۆ وانەی ئەمڕۆ نوێیە کلیک لەسەر layer ەکە دەکەی دێ بەشی edit لە بەشی edit دەچێ بەشی transform ەکان لە بەشی transform ەکان جۆرەها جۆر transform مان هەیە برێن لە بۆ ئەوەی کەوا ئێستا ئێمە لێرە ئیشمان پێ warp ی دابگرین کە warp مان داگر دەتوانی بە جۆرێک لە جۆرەکان ئەم فۆتۆیە یان بڵێن ئەم لۆگۆیە تۆزێک وای لێ بکەی بیکەیە مەتاتی یان بڵێین بیکەیە قوماشی یان بە جۆرێکی وا دانراوە وای دابنێن بە جۆرێکی وا دانراوە کەوا ئەم لۆگۆیە وەکو مەتات وایە یان وەکو پارچە پلاستیکێک وایە کە قابیلی چییە؟ قابیلی تێکشکانەوێ نەک ئەوها دەری ئوتی کرایە و وەروا کێکە بە چەقوو بڕاوە بۆیە دەتوانی تۆزێک دەستکاری ئەم لا و ئەم لای لێ بکەی لە لە چێن دەرێ لە transform ەکان لە بۆی بچی وەروەها لەوێن دەرش بچیە چێ warp ی لێ بدەی بەم شێوەیە تۆزێک وای لێ بکەی بە realistic بیتن یعنی وەک شتێکی ڕاستەقینە خۆی خۆی بنوێنێتن بەم جۆرە برێن تێکمان شکا دەتوانی تۆ زیاتر ئەگەر زیاتر شارزە زیاتر و زیاتر دەستکاری بکەی ئێستا لۆگۆیەکە ئەگەر ئێمە control zero لێ بدەین یان سەبر سەبر لە بۆی بچینە بچینە چێندەرێ بچینە پێش دەبینی تۆزێک لە لە چێ لە realistic نزیک بۆتەوە دەتوانین تۆزێک تریش بچووکتری بکەیتەوە هێشتان گەورەیە و هەروەها ئەو جارە ئەگەر تۆ دەتەوێت کاری professional و جوان ئەنجام بدەی نوێ لە ڕێگەی transfer opacity دەستکاری بکەیت تۆ فێرە شتێکی نوێ بکە ئەویش blending mode ەکانە کە ئێمە نزیکەی چار وانەمان لەسەر دانا بۆیە وەرە لە blending mode ەکان بزانە تۆ چیت پێ دەکرێت لە blending mode ەکان لەوێن دەرێ دەستکاری بکە لەوێن دەرێ بلێن دەستکاری چ بکە دەستکاری وێنەکەت بکە بە شێوەیەک لە شێوەکان لەسەر blending mode ەکان وەرە خوار بزانە کامەی جۆر کامە جۆر کامە blending mode زۆر زۆر لە ئێستا ئەویان چۆن لە تەبیعی زۆر زۆر تەبیعی نیشان دەداتن یان وەرە سەر بزانە کامەیان بە تەواوەتی لێی نزیکە دەتوانین لە ڕێگەی arrow ەکانیش بیگۆڕین بەم شێوە دانە بە دانە بڕۆ ئێستا ئەوە جۆرێکی ترە ئەوەشیان بڵێن چییە جۆرەها جۆر blending mode مان هەیە دەتوانی کامەی زیاتر کامەی زیاتر لێی نزیک بوو ئەم جۆرەیان تقریبا تا حدێکی زۆر لێی نزیکە وەکو ئەوە وایە کەوا کەپس کراوە لۆگۆیەکەمان کەپس کراوە لەسەر چێ لەسەر پێڵاوەکە دەشتوانی ئینجا پاش ئەوەی کە تۆ ئاوات لێ کرد تۆزێک transform یشی بدەی یانی تۆزێک opacity شی بدەی ببورن نازم transform لە چی هینە تۆزێک opacity شی بدەیە ئینجا ئێستا تو وا حساب بکە ئەم لۆگۆیە کە پسکراوە وەکو تەبغا لەسەر ئەم پێڵاوە دراوە. بەم جۆرە ئێوەش پێڵاوێک بین و لۆگۆیەک ئەگە بەخۆتان دروستان کرد ناوی خۆتان بن شتێک لەو جۆرەکە یەکسەر لەگەر پێڵاوەکە لێکی بدەن بە شێوازێک لە شێوازەکان.